الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. بەڕێزەکانم، خۆشحاڵم کە خوای پەروەردگار ئەم دەرفەتەی بۆمان هاوردۆتە کایەوە کە من و جەنابتان لیقاء بکەین لێرە لە کارێکی کە ئینشاءاللە خێری بۆ تێدایە بۆ هەموو لایەکمان، بۆ قیامەتمان، بۆ من و بۆ ئێوەش، بە مەرجێک ئەگە ئیخلاص و سەوابمان هەبێ، ثانیەن هیمەتمان هەبێ بۆی ئەم کارە هەموومان هەوڵ بدەین ئەم کارە کارێکی سەرکەوتوو بێ و بەردەوام بین لەسەری. ئەو دەرسی بۆ من دانراوە بەڕێزەکەم دەرسی علومی قورئانە. علومی قورئان یەکێکە لە دەرسە گرنگەکان لە شەریعەتی ئیسلامدا، لەبەرەوەی عیلاقەتی بە قورئانەوە هەیە. بەڕێزەکان، فکرتان لام بێ، گرنگی قورئان لەوەدایە کە جگە لەوەی ئاەتەکانی شیفا و ڕوقیەیە بۆمان، چونکە بڕگەیەک لە بابەتەکانی قورئان لە ئاەتەکان بۆ پێوترێ ڕوقیە، دابەزیوە بۆ ڕاوەدونانی ساحرەکان، بۆ نەهێشتنی خەوف، بۆ نەهێشتنی دوودڵی، بۆ نەهێشتنی ترس. لەگەڵ ئەوەشدا قورئان شەریعەتێکە، بەرنامەیەکە بۆ ژیان، و هەروەها ڕەدێکە بۆ کەسانی کە ئەڵێن نیظامی حوکم نییە لە ئیسلامە. نەخێر، قورئان نیظامی حوکمی تێدایە، چونکە وڵاتی پێچێتە ڕێوە، شەعب و گەلەکانی پێچێتە ڕێوە، ڕێکخەری ژیانە. ئەگەر سەیری مەبادئی حوکم بکەیت لە قورئانە، هەمووی بنیاد نراوە لەسەر عەدل، لەسەر شورا، لەسەر ئازادی مرۆڤ، کاتێ و ئازادیانی کە خوای پەروەردگار پێمانی بەخشیوە و ڕێگەی داوە پێمان کە بە ئازادی بژیت. ئیدەن قورئان زۆر گرنگە لە ژیانماندا، بۆیە ئەم علمەش گرنگەکەی لە گرنگی قورئانەوە وەرگرتووە. لەن ئەم دەرسی ئێمە ناوی چییە؟ علومی قورئانە. گرنگەکەی لە چێوەیە؟ لە قورئانەوەی. بەڕێزەکان، ئەو قورئانەی کاتێک کە ئەیخوێنی خۆت پێی مرتاحەبی، سبحان الله، ئەلا بذکر الله تطمئن القلوب. ئیدەن گرنگی علومی قورئان لە چیدایە؟ لەوەدایە کە تێگەیشتنی قورئان بۆ هەموو لایەکمان ئاسانەکە، و بە تایبەتمەندی بۆ مفەسیرەکان. علومی قورئان کاتێک کە جەمع کرا و نووسرایەوە، ئاسانکاریەکە بۆ هەموو لایەکمان بۆی لە قورئان تێبگەین، و بە تایبەتمەندی بۆ ئەو مفەسیرانەی کاتێک کە قورئانیان نووسیوەتەوە یاخود تەفسیری قورئانیان کردووە. چونکە تەفسیری قورئان لە چی پێک هاتووە براکەم؟ ئەو مفەسیرە ئەیەوێ بگاتە مرادی خوای پەروەردگار، مەقسەدی خوای پەروەردگار لەم ئەلفاظانە، لەم ئاەتانە، لەم سوورەتانە. هەرچەنێ شارەزاییت لە علومی قورئان هەبێ، ئا ئەوەنە تۆ تێگەیشتنت زیاد ئەبێ لە قورئانی مبارەک، کە کتێبێکە هەمومان پێویستیمان پێیەتی، و هەر مسلمانێکش بێوێ دەستباڵا بێ و هەروەها سەربەرز بێ لە ڕۆژی قیامەت، جارێ یەکەم شت لە خوێندنەوەکەیەتی. پلەوپایە هەموو مرۆڤێک لای ئەو خوێندنەوەی کە لە قورئاندا خوێندێتی، ئەمە مجرد خوێندنەوەکەی. ئەی باشە پلەوپایەی دووەم ئەگەر تو لێی تێگەیشتی بێتی و لە ژیان تا تەطبیقت کردبێ و هەروەها ئەو ئیسلامت ڕازاندبێتەوە لە ڕێگەی ئەو تێگەیشتنەی تۆ بۆ قورئانی مبارەک. ئیذن ئەمانە هەمووی ئەهەمیەتی قورئانی مبارەک بوو، و هەروەها ئەهەمیەتی ئەو علمەی کە ئیمڕۆ ئێمە ئەیخوێنین. بەڕێزەکانم، ئەم کتێبەی ئێمە ئەیخوێنین لە 6 فەصل پێک هاتووە، لە 6 فەصل پێک هاتووە. مەینووسن هەمووی لە قورئان لە کتێبەکە ذکر کراوە، من بەس ئاماژە بۆ ئینشاءڵڵا ژمارەی صەحیفەکانەکەم. علمی نزولی قورئان، علمی جەمعی قورئان، ئەگەر صەحیفەی 7 بکەنەوە، فەصلی یەکەم علمی نزولی قورئان، فەصلی دووەم علمی جەمعی قورئان، فەصلی سێم علمی خەصائیسی قورئان، فەصلی چوارەم علمی حقوقی قورئان و مافەکانی، فەصلی پێنجەم علومی تەفسیری قورئان، فەصلی شەشەم علمی قراءات و تەجوید، علمی قراءات و تەجوید. بە هەر حاڵ بەڕێزەکانم، علمی نزولی قورئان متعلقە بە چیەوە؟ چەند بابەتێکی ذکر کردووە، 5 بابەتی ذکر کردووە. یەکەم شت الوحی، واتە وحی چۆن دابەزیوە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم، و شێوازەکانی دابەزینی ئاەتەکان، شێوازەکانی هاتنی جبریل بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم بە چەند شێواز بووە. ئەمەیە بابەتی وحی. بابەتی دووەم کەیفیەت نزول القرآن، قورئان چۆن دابەزیوە، و هەروەها ئەول ما نزل من القرآن وآخره، ئەو ئاەتانەی کە لە سەرەتای ئیسلامەوە دابەزی و ئاەتانەی لە کۆتایی ئیسلامەوە دابەزی، و هەروەها ئەو ئاەتانەی کە لە مەککە دابەزیوە پێش هیجرەت، و ئەو ئاەتانەی کە لە مەدەنین و لە دوای هیجرەت دابەزیون، و ئەسبابی نزولی هەر ئاەتێک، ڕووداوەکان لە چ کات و ساتێک دابەزی، هۆکاری دابەزینی ئەو ئاەتانە چی بوو. ئەم 5 بابەتە متعلق بوو بە علمی نزولی قورئانەوە. فەصلی دووەم باسی جەمعی قورئانەکە، چۆنیەتی کۆکردنەوەی قورئان. مەعلومی جەنابتانە بەڕێزەکانم، قورئان کاتێک کە پێغەمبەر صلی اللە علیە وسلم جبریل بۆی ئەیهاورد ئەویش ئەیوتەوە، هەنێ سەحابە هەبوو زیرەک بوون ئەیان نووسێوە. لە کوێیان نووسێوە؟ یعنی ئەمە بۆی ئێمە وەفادار بین بەرامبەر بە سەحابە و بزانین چەنێ بە عەزیەت گەیشت بە ئێمە. ئەوها ئیسراحەت نەبوون، ڕۆشنایی و شوێنێک فێنک بێ یان لە کاتی گەرما و یان سارد بێ لە کاتی لە سارد بێ لە کاتی گەرما و گەرم بێ لە کاتی سەرما. نا، ئەوان عەزیەتیان زۆر خوارد براکانم، لەبان تەڵاشە بەرد، لەبان کەوڵی ئاژەڵەکان، لەبان بەردی پان، لەبان داری پان قورئانیان ئەنووسیەوە زۆر بە زەحمەتی هەتا دوایی کۆکرایەوە و گەیشت بە ئێمە. ئیذن یەکەم بابەت ئەڵێ جمع القرآن و تدوینه، دوایی تەرتیبی سوڕەتەکان و ئایەتەکان، دوایی ژمارەی سوڕەتەکان، دوایی ئایەتەکان، دوایی جوزئەکان، ئمجا ڕەسمی مەسحەف. ڕەسمی مەسحەف زۆر مهمە لێی تێبگەی. هەتا ئیسە زۆر کەس قورئان ئەخوێنێ بەڵام هەنێ شوێن هەیە دوو واوە، خۆی دەبێ یەک واو بێ. هەنێ شوێن دەبوایە ئەلیف بێ واو دانراوە، هەنێ شوێن یائێک زیادە بوایە. ئەمە عیلاقەی بە ڕەسمی عوسمانیەوە هەیە کە لە سەردەمی ئیمامی عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە قورئان نووسرایەوە، هەموو سەحابە اتفاقیان کرد لەسەر ئەو شێوازە نووسینەوەیە کە پێوترێ الرسم العثمانی، کە پێوترێ الرسم العثمانی. ئەمە علمێکە دەبێت تۆ بیزانی، نەیزانی دەبێت پرسیارەکە یان زۆر جا مەحرومە بی لەوەی کە باشە ئەم ئایەتە بۆ وا نووسراوەتەوە، خۆ جیاوازی هەیە لەگەڵ ئەو ئیملایی کە ئێمە ئەینووسینەوە، وایە؟ هەنێ کەلیمات هەیە ئیملاکەی جیاوازە لەگەڵ ئیملای ئێمە. کۆتایەکەی ضبط المصحف، ضبط المصحف ئەوەیە مثلا سەرەکەی لە جیاتی کەسرەیەک ضمە دەبوایە ضمە بوایە، یان لە جیاتی ضمەیەک دەبوایە فەتحە بوایە. قورئان هەمووی ضبط کراوە براکان، بە اتفاقی صحابە نووسراوەتەوە. حتی لە سەر یەک کەلیمەیەک یان لەسەر ئایەتێک خلافیان هەبێ یەک ساڵ چاوەڕێکەن هەتا ئەو صحابیانە دێنەوە بۆی ڕاپرسیان لەگەڵ بکەن، صحابیە زیرەکەکان بزانن ئەو ئایەتە یان ئەو کەلیمەیە چۆن بنووسرێتەوە. وتا صحابە ئەوەنە بە ئەمانەت و بە دڵسۆزیەوە ئەم قورئانەیان نووسیوەتەوە. فەسڵی سێیەم، علوم خصائص القرآن وحقوقه، کە پێکهاتووە لە ناوەکانی قورئان و ناوی سورەتەکان و هەروەها پلە و پایەی سورەتەکان و هەروەها ئەمجا ئیعجازی قورئان و هەروەها ئەمجا چۆنێتی تێگەیشتن تەدەبوری قورئان و هەروەها الانتصار للقرآن. ئەمە هەمووی لە فەسڵی سێیەمەی خوێنین بە ئیزنی خوای پەروەردگار. فەسڵی چوارەم، علوم قراءة القرآن، کە پێکهاتووە لە قورئان لەسەر حەوت زمان یان لەسەر حەوت پیت دابەزیوە. مەعنای چییە؟ و ئایا ئیستا ئەم قورئانەی ئیستا نووسراوەتەوە ئەو حەوت پیتەی تیایە یان نا؟ ئەوە با بگەینە ئەو فەسڵە ئەیزانین ان شاء اللە. و هەروەها علمی قراءات، بۆ دە قراءات هەیە؟ سەحابە چۆن کۆک بوون لەسەر ئەو دە قرائەی کە ئیستا گەر گەنجێ لە ئێوە زۆر زیرەک و لێهاتە بێ دەبێ ئیجازەی هەبێ لەو دە قرائەیە ونیە تام و چێژێکە لە قورئان خوێندنەوە. ئەو علمی قرائاتە لە چی پێکهاتووە؟ ئەم بابەتانە لە فەسڵی چوارەم ئەیخوێنین. و هەروە علمی تەجوید و هەروە علمی الوقف والابتداء. سەرەکەی مامۆستایەک لێهاتە بێ کە قورئان ئەخوێنێ ئەزانین لە کوێ وەستێ و ئەزانین چۆن دەست پێکا. گەر نەزان بێ هەر بە شێوازی دەست پێکردنەکەی وەقف و ابتداءەکەی ئەزانی ئەم پیاوە شارەزایی هەیە لە خوێندنەوەی قورئان یان شارەزایی نییە. و هەروەها آداب قراءة القرآن صحیفەی هەشت. ئەمە بابەتەکانی فەسڵی چوارەم بوو، بابەتەکانی فەسڵی پێنجەم علوم تفسیر القرآن کە پێکهاتووە لە علمی تفسیر و هەروەها علم اصول التفسیر و هەروەها علم مناهج المفسرین. علمی تفسیر و علمی اصول تفسیر وەک چی وایە بەڕێزەکانم؟ وەک فقه و اصول فقه وایە. بە نسبەت فقهەوە ئێمە کە خوای پەروەردگار فەرمی وأقیموا الصلاة وآتوا الزکاة، ئەمە فەقیهەکە حوکمی دا وتی ئەم ئایەتە ئەوا گەینێ کە نوێژکردن چییە؟ فەرزە یا واجبە؟ لای جمهور ئەو دوو لەفظە فەرقی نییە، فەرزە یا واجبە. باش ئەمە لە کوێوە هات؟ ئەمە قاعدەیەکمان هەیە لە ئوسولی فقه ئەڵێ الامر يدل على الوجوب، الامر يدل على الوجوب، هەر شتێک بە صیغەی ئەمر هاتبێ ئەو حوکمەی لێی بنیاد ئەکرێ حوکمی واجب ئەدرێ بەسەر ئەو بابەتەیە ئەگەر خوای پەروەردگار بە صیغەی فەرمان یان بە صیغەی ئەمر پێمانی کردبێ. ئیذن قەواعدی فقهەکان لای ئوسول یان لە ئوسولی فقه ئەو قاعدانەی کە دانراوە ئەو ئەساسانەی کە دانراوە فقه فقهاءەکان لەسەر ئەوە ئەڕۆن، بەڵام حوکمەکە لای فوقەهائە. بە نسبەت عیلمی تەفسیرشەوە وایە براکەم. موفەسیرەکە کە حوکمەدا ئەڵێ ئەم تەفسیر ئەم ئایەتە تەفسیرەکەی ڕاڤەکەی شەرحەکەی ئەوهایە بە پابەندبوون بە چیەوە؟ بەو قەواعدانەی لە علومی لە ئوسولی تەفسیر داندراوە. ئینشاءاللە دێینە سەری. کە ئێوە ئەم کتێبە تەواو کەن زیاتر شارەزاییتان ئەبێ بە هەموو قورئان و بە هەموو بابەتەکانیەوە وە موفەسیرین چۆن قورئانیان تەفسیر کردووە. سێیەمینیان علم مناهج المفسرین، هەر موفەسیرێک و مەنهەجی خۆی هەبووە لە تەفسیر کردنا، هەنێ موفەسیرمان هەیە ئیلا یفسر بالآثار، بۆیە پێوترێ التفسیر بالأثر، تفسیر بالأثر وەکو هین کێ؟ و تفسیری طبری، تفسیر ئیمامی بەغەوی، تفسیر ئیمامی ابن کثیر، تفسیرانە بۆ مهمە براکەم. فسروا القرآن بالآثار، یعنی کاتێک کە تەفسیری قورئانیان ئەکرد ئایەتێک هەبوایە چونکە هەنێ جار قورئان تەفسیر ئەکرێ بە قورئان ئەگەر قورئان نەبوو بە حەدیث ئمجا بە ئارائی سەحابە و تابعین بۆیە ئەو تەفسیرانە گرنگترن لەو تەفسیرانەی کە تەفسیری قورئانیان کردووە بالڕەئی. هەنێ تەفاسیر هەیە یان هەنێ تەفاسیر هەیە موفەسیرەکانی فەسەرەوە القورئانە بەچی نەک بالئەثەر بەچی بالڕەئی. بالرأی بەهەر حاڵ مەنهەجی ئەو موفەسیرانە ان شاء اللە شارەزایان نەبین و مەدرەسەی ئەثەر و مەدرەسەی ڕەئی چۆن قورئانیان تەفسیر کرد مەنهەجەکانیان ئەزانین بۆی ئەو کاتە شارەزایی تەبێت تۆ لە بازاڕ هەر تەفسیرێک بێتە بندەست یان هەر تەفسیرێک هەبێ لەلات یەکسەر ئەزانی ئەم موفەسیرە لەسەر چ مەنهەجێک ڕۆیشتووە و تەفسیرەکەی خزمەت ئەکا یان تەفسیرەکەی خزمەت ناکا. چوارەمین علم احکام القرآن طبیعی احکام القرآن چەندین کتێب هەیە براکانم علم احکام القرآن واتە باس لەو ئاەتانە کە کە حکمی لەسەر بنیا دەکرێ چونکە ئێمە هەموو ئاەتەکانی قورآن حکمی لەسەر بنیا دەکرێ نا هەنی ئاەت هەیە عیلاقی بە مەسەلێکەوە هاتۆتەوە هەنی ئاەت هەیە چیرۆکە ئەخباری ئەقوامەکانی پێشووترە وایە؟ بەڵام ئایاتی ئەحکام عولەما جیایان کردۆتەوە، هەنێ ئایاتمان هەیە باسی ڕووداوەکانی ڕۆژی قیامەت ئەکا، هەنێ ئایاتمان هەیە باسی بەهەشت و جەهەنەم ئەکا. ئەم ئایەتانە حوکمی لەسەر بنیات دانرێ بە قەدەر ئەوەی کە ئێمە باسی چ حوکمێک ئەکەین، ها نەک حوکمی ئەوەی کە ئیمان بە قیامەت هەبێ واجبە یان نە. کە ئەڵێین ئایات الاحکام واتە ئەوەی حوکمی حەڵاڵ بوون و حەرام بوونی لەسەر بنیات دەکرێ. ئەو ئایەتانە چین؟ جیاوازن. پێنجەمینیان علم الناسخ والمنسوخ. في القرآن ناسخ و منسوخش علمێکە لە قورئان مەوجودە علم متشابه القرآن متشابه القرآن واتە ئەو ئایەتانەی کە لە یەکەچن ئەما علمی مشکلی قورئان بالعکس هەنێ ئایات وا هەیە لای ئەو کەسانی کە علمیان نییە ئەڵێ ئەم ئایەتە خوێندنەوەکەی دژە بەو ئایەتەی تر ئەمە لای کێ ها لای ئەو کەسێک کە علمی پێ نەبێ بەڵام کاتێک کە تۆ خوێنتەوە و زانیت ئەم ئایەتانە کە ئەوها ظاهرەکەی وایە ظاهرەکەی متعارضە ظاهرەکەی متناقضە کە خوێنتەوە ئەڵێ ئای خۆزگە من دەمێ لەمە پێشتر چوومە علومی قورئانم بخێندای و ئەوهام بەسەر نەهاتایە یان سەرەکی لەفظێک علەما بە خودی خۆی شەرحیان نەکردووە ئیلا بقەرینە مثلا لەفظی قورئ لەفظی قورئ خلاف هەیە لەسەری لە بەین عولەما ئایا مەبەست پێی طوهرە یان مەبەست پێی حەیضە ئیتر هەر جۆرێک و هەر بەشێ لە عولەما بەچی تەفسیریان کردووە بەو قەرینەی کە پێیانە ئەو ئەلفاظانە پێ وترێ ئەلفاظی مشکل یعنی ظاهرەکەی ئیشکالە بەڵام کاتێک کە ئەیخوێنیتەوە لە ناوەڕۆکەکەی لای زانایان حەلیان کردووە و هیچ ئیشکالێکی تێدا نییە وهروها علم مبهمات القرآن مبهمات القرآن یەعنی چی موبهەم؟ موبهەم ئەوەیە کە شاردراوەتەوە. ئێمە خوای پەروەردگار ناو هەنێ کەسی لێمان شاردۆتەوە لە قورئانی موبارەک، لە چیرۆکەکان، لە کەسەکان، یان ژمارەی ئەو شتانە، یان ناوی شوێنەکانی لێمان شاردۆتەوە. حیکمەت لەوەدا چییە براکان؟ هەنێ جار بۆ تەعظیمە، هەنێ جار بۆ تەحقیرە. خوای پەروەردگار بە موبهەمی ئەم مەسەلەی باس کردووە، یان سەرێکی ئەمە لێرە بە موبهەمی باس کراوە، بەڵام لە شوێنێکی تر تبیان کراوە. ئەمە هەمووی حیکمەتی تێدایە و ئەیخوێنین ئەو ئەلفاظانە یعنی عولەما هاتن هیچیان نەهێشتەوە لە علومی قورئان حتی مبهماتش هەموویان کۆ کردوتەوە بۆ ئەوەی کەس هیچ گلەیەکی نەبێ. ئینجا علمی مناسبات فی القرآن علمی مناسبات علمێکی مهمە براکانم یعنی جار وا هەیە لە علمی مناسبات ئەوە باس کرا ئەول ئایەت لە سورەتی کەهف علاقەی چیە بە ئاخر ئایەتەوە خوای پەروەردگار کە باسی ئەوەل ئایەتەکە لە سورەتی کەهف بۆ خەتمی کرد بە ئەو ئایەتە یان کۆتا ئایەت لە سورەتی کەهف عیلاقەی چیە بە ئەوەل ئایەتەوە لە سورەتی چی لە دوای کەهف دێ مەریەم ئیذن ئەمە علمی تەناسوبی پێڵێن علمی مناسباتی پێڵێن تناسب آخر الآية مع أول السورة التي تليها ئەمەیە علمی مناسبات کۆتایەکەی ترجمة القرآن عاشرا ترجمة القرآن دوو ترجمەمان هەیە بۆ قورئان براکانم ترجمەی حرفی یعنی ئەوەش کارێکی گرینگە براکانم. تەرجەمەی قورئان هەنێک کەس خوای پەروەردگار مۆفەقی کرد لە زمانەکانی تر ئەزانێ هەسان قورئانیان تەفسیر کرد. ئیتر دوو جۆرە تەفسیر هەیە، تەفسیرێکی حەرفی بێ ئەم کەلیمەیە چیە هەر خودی ئەو کەلیمەیە ڕێک کەلیمەیە لە بنی دابێ، یانش نا تو بێی تەفسیرێکی مەعنەوی تەفسیری تەرجەمەیەکی مەعنەوی تەفسیری بۆ قورئان بکەی، یعنی تو باس قل الله احدەکەی یەک بە هەر خودی کەلیماتەکان نا بڵێ ئەم ئایەتە مەبەستی تەفسیرەکەی ئەوەیە و بە زمانێ تر بینووسیتەوە. پیاوێکی کۆڵۆمبی ئەڵێ براکانم، پیاوێکی کۆڵۆمبی دێتە یەکێک لە وڵاتەکان، خوا هیدایەتی ئەدا، ئەڵێ چوومە ناو مەکتەبەیەکەوە کتێبێکم ڕاکێشت، فکرتان لام بێ، ئەڵێ چوومە ناو مەکتەبەیەکەوە کتێبێکم ڕاکێشت، سەیرم کرد تەفسیری قورئانە. یەکێ وەک بەڕێزتان لە زمانی ئینگلیزیە زانی تەفسیری قورئانی بە ئینگلیزی نووسیبۆوە، کەم پیاوە کۆڵۆمبیا ئەیخوێنێتەوە ئەیخوێنێتەوە ئەگاتە ئەو ئایەتەی سورەتی زومەر قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله. سبحان الله. ئەڵێ زۆر بە سۆزەوە ئەم سێم یا عیبادی، ئەڵێ هیچ کەسێک ئەوها بە سۆز نییە بەرامبەر هیچ کەسێک وەک اللە سبحانه وتعالی بەرامبەر بە بەندەکانی بە سۆز. ئەڵێ زۆر تەئسیری لێم کرد کە گەیشت بە دوای ئەو کەلیمەیە و تەفسیرەکەی خوا هیدایەتی دا ئێستا موسڵمان. ئیذن ئەمە معنای ئەوەیە إنا لا نضيع أجر من أحسن عملا. کابرای مترجم کاتێ بە دڵسۆزی و بە ئیخلاصی ئەو قورئانەی تەفسیر کرد و تەرجەمەی کرد بۆ زمانێکی تر خوا پاداشتی دا. واللهی بەسێتی براکەم، بەس ئەو پیاوە کۆڵۆمبیەل بەسەر ئەو تەفسیرەوە خوا هیدایەتی دا بەسێتی لە ڕۆژی قیامەت. لئن يهدي الله بك رجلا خير لك من حمر النعم. یعنی هەرچەنێ حوشتری سوور لەو سەردەمە گرانبەها بووە، چۆن بڵێی باشترین سیارەی ئەم سەردەمە هین تۆ بێ، هەرچی سیارەی بەنرخێ هین تۆ بێ وەک ئەوە نییە یەک کەسێ لەسەر دەست تۆ خوا هیدایەتی دا، چ نیعمەتێکە. مەبەستم لە چی دێ بەڕێزەکانم، هیچ عیلمێک هیچ بابەتێک ئێمە بە کەمی نەزانین، هیچ خێرێک بە کەمی مەزانە، نازانین بە سای چ خێرێکەوە خوای پەروەردگار ئەتکاتە بەهەشتەوە، بۆیە ئەم عیلمەش بایەخی پێدراوە، عیلمی تەرجەمەی قورئان. فەسڵی شەشەم بەڕێزەکانم، علوم لغة القرآن وأساليبه، باس لە علمی غریب القرآنەکە. غریب القرآن یعنی چی؟ یعنی هەنێک کەلیمات هەیە لە زمانی عربی خۆی ڕاستە عربیە، بەڵام هەتا لای عربش دەبێ معناکەی باس کرێ. وفاکهة وچی؟ وأبا، یعنی عرب ڕەنگ بێ نەزانێ معنای ئەبا چییە. ئیذن دەبێ مفسرەکان چێڵێن وفاکهة وأبا، ئەمە معناکەی ئەوەیە. ونیە ئەمە چی پێ وترێ؟ غریب القرآن. یعنی حتی لە حەدیثش هەمانە، هەنێک کتێبمان هەیە غەریبی ئەحادیثی چۆن ئەڵێ شەرح کردووە یان معناکەی ڕوون کردووەتەوە، هەنێک کتێبشمان نا ئەلفاظی قورئان تا سەیرەکەی هەنێ جار بۆ عەرەبش غەریبە. وفاکهة وأبا دەبێ معنای چی بێ؟ یان لەفظی قورئ بە کام لا کەوتووەتەوە، بە کام لا مفسرە شکاندێتیەوە. فأمانە لە کوێی بیدیتەوە براکەم؟ لە علمی غەریبی قورئان. وهەروەها علم الوجوه والنظائر. علم الوجوه والنظائر ئەمە بۆ ئەوەی ئەمە یەکەم دەرس ئیمڕۆ تەعریفی ئەم دەرسەی ئێمە إن شاء الله ئەمانە هەمووی بە تەفسیلی باسیەکەین. علم الوجوه والنظائر کەلیماتی زۆر هەیە لە قورئان وەک یەک وان سەرەکی لە چەند سوورەتێکە هەمان کەلیمەیە بەس لە مەوقعێکە هاتووە مەعنای ئەو کەلیمەیە نادا کە لە سوورەتەکەی تر هات. مثلا کەلیمەی ئوممە چوار مەعنا هاتووە لە قورئانی موبارەک، خۆ هەر ئوممەشە وەنیە؟ إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم لمقتدون. وهروها خواي پروردگار إن إبراهيم كان أمة قانتا لله. هر أمة نية؟ همان كلمة يا أنا؟ همان كلمة. بەڵام لەوێ معنایە کەدا، لێرێ معنایە تر ئەدا. ئەمە لە کوێی دۆزینەوە لە قورئانی مبارەک؟ لە علم الوجوه والنظائر. علم المعرب في القرآن ئەو کەلیماتانەی کە معربن، کە هەرچی حاڵەتە ئیعرابێکە وەرەگرن، مەبنی نین، یعنی لە شێوازی بینایە یەک حاڵەت و شێوازی وەرنەگرتووە. ئەمەش بە هەمان شێوە لە فەصلی شەشەمەی دۆزینەوە. هەروەها علم ئیعراب القرآن، هەنێ کتێب هەیە، هەنێ مفسر هەیە لە ڕوانگەی ئیعرابەوە تەفسیری قورئانی کردووە، یعنی ئیعرابی قورئانی نووسیوەتەوە ئەمجار ڕوانگە بەلاغەکانی. یعنی معنای چی براکان؟ هەر کەس و بە شێوازێک خزمەتی ئیسلامی کردووە، هەر پیاوێک و بە شێوازێک ماینەکەی تاو داوە. ئیسلامێک کتێبەی ئیعراب القرآن الكريم لە ئەوەلەوە هەتا ئاخیر ئیعرابی قورئانی کەریمی کردووە، ئیعرابەکەی وجوهە صرفەکان باسەکە، حتی لە مۆبایلیش ئەو بەرنامانە هەیە، خوا خێریان بنووسێ. ئەمجا دوایی جانبە بەلاغێکە لەم ئایەتە چ لە ڕوانبێژیدا. ئەم ئایەتە چی ئەگەیەنێ؟ حوکمەکەی چییە؟ مەبەستمان لە چی دێ براکانم؟ هەر کەس و بە شێوازێک خزمەتی قورئانی موبارەکی کردووە، بۆیە دوای ئەوە علم بلاغة القرآن، ئمجا دلالات الفاظ القرآن، ئمجا علم ئمجا علم اقسام القرآن، ئمجا علم امثال القرآن، مەثەلەکان، پیاوا هەیە خزمەتی قورئانی بۆی کردووە بەس مەثەلەکان، ئەمثال و میثالەکان لە چەند سوڕەتا تۆ تۆ کۆی کردۆتەوە و ڕاڤەی کردووە و شەرحی کردووە و ئەگە حەدیثێک هاتبێ دەربارەی شەرح و تەفسیری ئەو ئایەتانەی کە عیلاقەی بە ئەمثالەوە هەیە ئەو ئەحادیثانەشی کۆ کردۆتەوە هەمووی شەرح کردووە. مەبەستم لە چی دێ براکان؟ هەر کەس و بە شێوازێک خزمەتی قورئانی کردووە. دوایەوە زانستی چیرۆکەکان، علم قصص القرآن، علم قصص القرآن، و هەروەها علم الجدل فی القرآن. چەند جۆرە جەدەل هەیە؟ ئایا جەدەل هەمووی مەذمومە یان جەدەلمان هەیە مەحمودە مەحد کراوە؟ نا، هەنێ وتوێژ و مناقەشەکردن هەیە کارێکی چاکە. خوای پەروەردگار نافەرمێ وجادلهم بالتي هي احسن، بەڵام ئەو جەدەلەی مەذمومە خوای پەروەردگار فەرمێ چێ الحج اشهر فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال. یەعنی جیدالێ مەکە تۆ کاتێ لە حەج یا لە عومرەی ببێتە ئەوەی مای دڵهێشان لە بەینتان، بڵێ کاکە وەڵای ئیلا دەبێت دوو عومرە جائیزە، ئیتر بڵێ نابێ، ببێتە شەڕ و کێشە و مەشاقەتا، دەی با تەلەفۆن کەین بۆ کەرکوک، دەی وا نابێ، دەی عومرەکەی تۆ قەبوڵ نیە. نا، چەند دایمەن براکەم ئەگە وتوێژێکت کرد لەگەڵ برایەکتا جیدالێکت کرد، سنووری ئەدەب مەبەزێنە، سنووری برایەتی مەبەزێنە. تۆ لەسەرتە بە ئسلوبێکی زۆر نەرم و نیان وجادلهم بالتي هي احسن پێ ڕابگەیت بڵێ ڕەئی من لە مەسەلەیە وایە، ئەویش ئەو تایە ئەو تا پەسەنێکە یان پەسەنی ناکا. ئەمە نابێ برایەتێکەتان تێک بدا، نابێ هاوڕێتێکەتان تێک بدا. ئێوە لە سەفەرن، بۆیە خوای پەروەردگار تەئکید لەو جیدالاکاتەوە لەو شوێنە موبارەکە کاتێک کە تۆ لە حەجی یان لە عومرەی. مەبەستمان لە چی دێ براکانم؟ ئەسالیبی موناقەشەکردن، ئەسالیبی جیدالش لە قورئانی موبارەکدا هەمووی زانایان کۆیان کردۆتەوە و باسیان کردووە. باش ئەمە چی بوو؟ ئەمە پێناسەکردنی کتابەکە بوو براکان. بینە سەر دەست پێ بکەین بە ئزنی خوای پەروەردگار صحیفەی دا لە صحیفەی نۆ ئەڵێ التمهید مدخل التمهید، یعنی التمهید یعنی چی؟ یعنی دەستپێکی ئەم کتێبە بۆ دەستپێکردن مدخل مدخل الى علوم القرآن، یعنی پێشەکیەک دەستپێکێکەیە پێش ئەوەی ئێمە بچینە ناو شەش فەصلەکەوە. یەکەم شت علومی قورئان ڕوونەکاتەوە، بۆیە ڕقم یەک چی نووسیوە؟ مفهوم علوم القرآن. سە علومی قورئان ڕوونەکەینەوە بە ئەزنی خوای پەروەردگار. دووەمین موضوع علم القرآن وغایەت معرفەتی، هەدەف لە ناسینی علومی قورئان چییە؟ سێمین چۆن هاتە کایەوە علومی قورئان وەک زانست وەک علم چۆن نووسرایەوە، کەی و چی بوو و بابەتە سەرەتایەکان کە لە دەربارەی علومی قورئان نووسرایەوە چی بوو هەتا گەیشتە ئیمڕۆ، هەتا ئیستا گەیشتە ئەم کتێبە. ئەم کتێبە بە ئاسانی ئەوها کۆ نەکراوەتەوە بابەتەکان. ئەمە زانایان زۆر ماندوو بوون براکان هەتا بابەتەکانی علومی قورئان ئاوها بە ئاسان کاری و ئاوها بە سوک و ئاسانی ژێردەستەی ئێمە بوو هاتە بن دەستمان و ئیستا ئێمە الحمدلله خوا هیدایەتمانی داوە ئەیخوێنین. چوارەمینیان الفرق بین علوم القرآن و اصول التفسیر، یعنی مؤلفەکانی ئەم کتێبە کە دەستەیەکن لە زانایان لە مەرکەزی دیراسات و لە معلومات القرآنی لە مەعهەدی ئیمامی شاطبی هەستاون پێش ئەوەی ئێمە بچینە ناو بابەتەکانەوە فەرقێکیان نووسیوەتەوە لە بەین علومی قورئان و لە بەین ئوسوڵی تەفسیر بۆی تو بەرچاو ڕۆشنیەکت هەبێ کاتێکە علومی قورئان خوێنی. باش صحیفەی دا ئەولا مفهوم علوم القرآن معنى علوم ئەڵێ بگەڕێ بۆ معجەمی وەسیط. علوم طبیعی کەلیمەیەکە جەمعی تەکسیرە واتا زانستەکان، تاکەکەی چییە؟ بۆ ئەڵێ چیە؟ العلوم جمع علم. يعني علوم يعني کۆمەڵە زانستێکە. ئەم علوم ئەم علوم قورئانە یەک علمێک نییە، واتە ئەم کتێبی ئێمە خوێنین یەک زانستێک نییە، کۆمەڵە زانستێکە. علم چییە خۆی براکانم پێناسەکەی؟ ئیدراک الشیء على حقیقته، واتە تۆ ئەگەر ناسین و ئیدراکت هەبوو دەربارەی هەر زانستێک گەیشتیتە حەقیقەتەکەی و مەبادیئەکانیت ناسی کە هەموو علمێک دە بابەتی هەیە، ئەو کاتە تۆ پێت ئەوترێ علمت هەیە بەو بابەتە. ئەمەیە تعریف العلم كإدراك الشيء على حقيقته. واصطلاحا مجموع مسائل وأصول كلية تجمعها جهة واحدة. بۆ نمونە کە ئێمە کە اصطلاح شەرعی علم لە لغەی عەرەبی لە زمانی عەرەبی واتایەک ئەدا، ئەمما لە ئیسلامدا یان لە شەریعەتی ئیسلام بە چی وترێ علم؟ هەر بابەتێک ئەگەر کۆمەڵێ ئەحکام و مەسائل و قەواعدی بۆ کۆ کرایەوە پێ وترێ علوم. یانی ئەگەر دەربارەی هەر عیلمێک ئیتر عیلمی عەقیدە بێ یان عیلمی فقه بێ یان عیلمی تەفسیر بێ ئەگەر هەموو زانستەکان دەربارەی ئەو بابەتە لە کتێبێک کۆکرایەوە پێ وترێ علوم. چۆن علومی حەدیثمان هەیە، علومی عەقیدەمان هەیە، علومی ئالەمان هەیە، علومی تەفسیرمان هەیە. باش دووەمین ئەڵێ معنى القرآن لغة مصدر للفعل قرأ بمعنى تلا. طبیعی سەرچاوەیە بۆ فعلی قرأ قورئان. یەعنی خوێندنەوە بە کوردیەکەی خۆمان، بمعنی تلا، قرأ، سمي به المقروء تسمیة للمفعول بالمصدر ثم غلب اسما على کلام اللە تعالی المکتوب فی المصاحف. خۆی قورئان یەعنی خوێندنەوە، بەڵام ئەوەی کە پێی دانسرا چی بوو براکانم؟ ناوێکە زاڵ بوو بە چی؟ بەسەر چیدا؟ ها؟ بەسەر قورئانی موبارەکدا. ناوێکە بۆ ناسناو بۆ قورئانی موبارەک، بۆ کەلامی خوای پەروەردگار. ئەمە لە زمانی عەرەبیدا لای هەر عەرەبێک بڵێ قورئان چییە یەکسەر فکری بۆی چۆ ڕوا؟ بۆ مەصحەفە ڕوا، بۆ کەلامی خوا ڕوا. بۆ ئیصطلاحا چییە؟ کلام الله تعالی المنزل على نبيه محمد صلى الله عليه وسلم المتعبد بتلاوته. إذن کە گەر پێت وترا کەسێک هات وتی قورئان معنای چییە؟ نەک وەک کابرایەک بکەی قورئان معنای قورئانە. پیاوێکیان پرسی وتیان کتێب معنای چی؟ وتی کتێب معنای کتێبە. زۆر زان بوو خۆی نەدا لە مەسەلەکە. کە بە تۆ وترا قورئان پێناسەی چی؟ ئەڵێ کەلامی خوای پەروەردگارە حەقیقەتەن. کەلامی خوای پەروەردگارە حەقیقەتەن کە دابەزیوە بۆ کێ؟ بۆ سەر پێغەمبەر محەممەد صلی الله علیه وسلم. شملی کەلا ئەو کەلاماکە کە بۆ پێغەمبەرانی تر دابەزیوە نا، ئەوە ناوی تری هەیە براکە، ناوی قورئان نییە. ئێمە باس لە قورئانەکەین، پێناسەی قورئانەکەین. ئەو کەلامەی خوای پەروەردگارە کە دابەزیوە بۆ پێغەمبەر محەممەد صلی الله علیه وسلم و خوێندنەوەکەی عیبادەتە، بە عیبادەت بۆ ئێمە حسێبە. خوێندنەوەکەی ئیتر چی لە ناو نوێژ بێ یان لە دەرەوەی نوێژ بێ، بۆیە ئەڵێ المتعبدی بتلاوته. دواتر ئەڵێ چی؟ شرح التعریف وبیان محترزاته. یعنی چی؟ ئیستا دێتە پێناسەی شەرحی پێناسەکە و وبیان محترزاته و ئەو شتانەش ڕۆکاتەوە کە پێناسەکە نابێت لە خۆی بیگرێ. ئەم محترزات لە چیەوە هاتووە؟ احترز یحترز بنووسن لەبانی براک، ئەمەیان بنووسن. احترز یحترز محترزا ومحترزا. محترز اسم مفعولة، محترز محترز اسم عفوا اسم فاعلة، محترز اسم مفعولة. ئەوەی مەبەستمانە لێرە محترزا اسم فاعلەکەیمان مەبەستە وبيان محترزاته. بەڵێ احترز يحترز احترازا ومحترزا ومحترزا. احترز ئەم فعلە چییە؟ خماسیە. اسم فاعل لە خماسی چۆن بنیا دەبێ؟ إبدال حلف المضارعة ميما وكسر ما قبل الآخر. وانيا يقول الصرف نتان خندوا اسم فاعل لفعل خماسي چون بنيادة به. احترز همزة كلادا كلمان بميم وما قبل بيتي كوتايش من تكسير كل كسر ما بين بو بابو بمحترز. جال يربكوها ورديتي المحترزات وبيان محترزاته. يعني هر پێناسەیەک کە مؤلفانە شەرحێکن ئەوەی ناگونجێ لەگەڵ تعریفەکە بەلای ئەنێن لای ئەدەن. ئەتوان بینوسن من ئەم تعریفەی خۆم ئەم محترزاتە چی؟ ئەی بەیان المسائل التي ينبغي أن لا تدخل ضمن التعريف. بيان المسائل الذي ينبغي أن لا تدخل ضمن التعريف. بینوسن بە عەرەبیەکەشی لە ڕاستی. بيان المسائل التي ينبغي أن لا تدخل ضمن التعريف. نسيتان التي لا تدخل ضمن التعريف. ضمن التعريف ئیسە ڕوونیەکەینەوە. بۆ نمونە ئێمە لە ئیصطلاحەن لە پێناسەکە وتمان چی؟ وتمان کەلام الله. وایە ئەو چێڵێ کەلام الله عموم يشمل جميع كلامه سبحانه. يعني كالين كلامي خواي پروردگار همو قسەکانی خوای پەروەردگار لە خۆی ئەگرێ. الكلمات الشرعية والكونية. فکرتان لام بێ ئمە دوو جۆرە کەلیماتمان هەیە، کەلیماتی شەرعی و کەلیماتی کەونی. ئەوەی مەبەستمانە لە قورئانی مبارەک ئەو کەلیماتانەیە کە لە ضمنی قورئان حسێب کراوە. ئەو کەلیماتە کەونیانە نییە ڕۆژانە خوای پەروەردگار لەگە مەلایکەکان ئەمریان پێکا لە فڵانە شوێن ببارێ، لە فڵانە شوێن وشکە ساڵی بێ، فڵان کەس با بچێ بۆ حەج، فڵان کەس بمرێ، فڵان کەس دەعام کە، فڵان کەس ڕوحی بکێشن، فڵان کەس ڕزگاری کەن. ئێ ئێمە مەلایکەمان هەیە حەفەظەیە. مەبەستمان ئەو کەلامە نییە. تێگەی ئەو کەلامە محتەریزاتە. ئێمە ئەو کەلامەی کە لێرە مەبەستمان چییە؟ ئەوەی کە ئیسبات بووە ئایەتە یان سوورەتە لە قورئانی موبارەک. تێگەیشتن براکان؟ بۆیە ئەڵێ چی؟ كلام الله عموم يشمل جميع كلامه سبحانه فيدخل فيه كلامه للملائكة ولغيرهم ومعتقد أهل السنة والجماعة أن الله تعالى تكلم بالقرآن حقيقة. إيه امجأ المنزل الله خرج ما لم ينزل من كلامه مثل كلامه لأهل السماء. خد بدنا بنيا المنزل ويوتي كلام الله تعالى المنزل. إما كالين المنزل آه يعني چی المنزل؟ ئەوەی جبریل بە وەحی هاوردی بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەو کەلامەی کە خوای پەروەردگار بە لەگەڵ بۆ ئەو فەرمانەی کە بۆ مەلائیکەکان، ئێمە شمل ئەوە ناکە قورئانی مبارەک. ئەوە جبریل هاوردێتی بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. ها فکرتان لامە یان نا براکە؟ ئەب لە شەرحی تەعریفەکە ئەڵێ ئێمە تەعریفەکە شەرحەکەین و محتەریزاتەکانیش جیاکەینەوە. ئێمە کە باسی کەلامی خوای پەروەردگارمان کرد وتمان کەلامی خوای پەروەردگار دوو جۆرە، ئەو کەلامەی کە ئیسبات بووە قورئانە ئێمە ئەوە مەبەستمانە، بەڵام یەکێ تر ڕەنگ بێ بڵێ خوای پەروەردگار کەلامی تری نییە لەگەڵ مەلائیکەکان، کەلامی کەونی هەیە لەگەڵ مەلائیکەکان یان نا، و بردنەڕێوەی ئەم کەون و گەردوونە هەیەتی یان نایەت نیەتی. ئێمە مەبەستمان ئەو کەلامە نییە. بۆ؟ چونکە ئەو کەلامە بە قورئان حسێب نەکراوە. باشە بەڕێزەکانم، چونکە کە نەوەکە یەکێ لێت بپرسێ کلام الله تعالی المنزل على نبيه، ئێمە ئیسە دەرسەکەمان چییە؟ پێناسی قورئانە. نا ئەڵ لە علومی قورئان دەرچوو، پێناسی قورئان. پێناسی قورئان چییە براک؟ كلام الله تعالى المنزل على نبيه محمد صلى الله عليه وسلم المتعبد بتلاوته. وايا أو كلامه ما بس ما كان كلامه أو كلامك بقرآن حسابه. كلامي تري هي خواي پروردگار یان هەیەتی یان نیەتی؟ ئەوەمان ناوێش من چملی دەرسەکەمان ناکە. تێگەیشتم براکەم؟ ئەو کەلامەی تر ئەحسنت، خوا جەزا سوالەکەت زۆر وەجیهە. ئەوە شملی ناکە. حەدیثی قودسی بابەتەکەی ئێمە نییە. حەدیثی قودسی لە شوێنێکی تر علومی بۆ دانراوە و خوێندرێ. ئەوەی عیلاقەی بە دەرسەکەی ئێمەوە سوالەکەی زۆر جوانە. ئەی حەدیثی قودسی خۆ کەلامی خوایە، ئەی بۆ لێرە نایخوێنین؟ ها قورئان نییە؟ قورئان نییەتەوە. باشە براکە. إذن المنزل خرج ما لم ينزل من كلامه مثل كلامه لأهل السماء على نبيه محمد صلى الله عليه وسلم. زان شيء الله خرج ما نزل على الأنبياء قبل نبينا محمد صلى الله عليه وسلم كالتوراة والإنجيل والزبور. كعلينا كلامي بو بيغمبر صلى الله عليه وسلم دابزيوا بيغمبر محمد خومان صلى الله عليه وسلم. إذن ئەو کەلامەی کە بۆ پێغەمبەرانی پێشی خۆی دابەزیەوە بە قورئان حسێب نییە. باشە بەڕێزەکان، نەوەکە کابرایەک پێتی و لە تەعریفە بۆ باسی بۆ ئێوە لە قورئانە بەس باسی ئەو کەلاماکەن کە بۆ پێغەمبەر محەممەد دابەزیوە، چونکە ئەوانەی بۆ پێغەمبەرانی تری پێشووتر دابەزیوە شەریعەتی ئێمە نییە، قورئان حسێب نییە، چۆتە ناو کتێبێکی ترەوە، تەورات بێ، ئینجیل بێ، زەبوور بێ. باش. المتعبد بتلاوته أي المأمور بقراءته في الصلاة وغيرها على وجه العبادة. باش. المتعبد بتلاوته إما قرآن هر بيخيني بعبادة دوت حسابه يعني لناو نيج بشيكي واجبة سورة خنوي سورة فاتحة واجبة يعني بيخيني واجبة أو سورتي لقلي سنتها لدروي قرآن لدروي نيج سنة هر كاتي قرآن بخيني بذكر بوت حسابه ونيا. باش. أي أجر أحاديث قدسي بخيني تو ئەجر پاداشتنەوێ؟ نا، و بە عیبادەت بۆت حیساب نییە. تێگەیشتم براکەم؟ بۆی ئەڵێ چی؟ ئەڵێ خەرەجە، خەت بدەنە منیە، خەرەجە ما نوسخت تلاوته. هەنێ ئاياتمان هەیە خوێندنەوەکەی نەسخ کرا، خوێندنەوەکەی نەسخ کرا، هەمانە یانی مانە؟ هەمانە. ئیذا ئینسە تو بێ ئەو ئاياتانە بخوێنیتە بەناوی عیبادەتەوە ئەجر پاداشت بۆ نووسرێ؟ نا. بۆی ئەڵێ خەرەجە، ئەمان چێتە ضمنی چی؟ محتەریزاتەکانەوە، وانەی کە نابێ بێتە ناو تەعریفاتەکانەوە. هەنێ بابات هەیە یان هەنێ بابەت هەیە تەعریفەکە شملی ناکا. بۆی لە بانەوەتی چی؟ وبەیان محتەریزاتی، خەت بدەنە بنی ئەوە، ئەوەتان لە هین نەچی، ئەمانە هەمووی لە ضمنی محتەریزاتەکانە. باش. وغيرها من الكلام المنزل على محمد صلى الله عليه وسلم مما لم يصح تلاوته في الصلاة. بە هەمان شێوە ئەگەر كلامك بو پیغمبر صلى الله عليه وسلم هاتي وغيرها من الكلام المنزل على نبينا صلى الله عليه وسلم مما لا يصح تلاوته في الصلاة. إذن إما قالين المتعبد بتلاوته مەبەستمان ئەو بابەتانەیە کە قورئان حسێبە، مەبەستمان ئەو بابەتانەیە کە قورئان حسێبە. باش ئەمە معنای علومی قورئان بوو. بین بابەتی سێم، ئەم دوو کەلیمەیە وەک کەلیمەیەکی مرەکەب، وەک مصطلحێکی مرەکەب. سێمە پێناسەی علممان کرد، پێناسەی قورئانشمان کرد بە جیاجیا. ئەمجا سێم چییە؟ بنووسن. تعريف المراد بعلوم القرآن أي اصطلاحا مركبا، يعني كاتك هردوشي بيكو بي علوم القرآن بيكو بي. سيكب جاي پێناسەی چیمان کرد؟ علممان کرد. دووەم جار پێناسەی چیمان کرد؟ قورئان. ئەمە چی بوو؟ جیاجیا بوو. ئێستا هەردووکی پێکەوە، ئەمەی سێیەم هەردووکی بە هاوبەشی یان بە پێکەوە کە مصطلحێک لە دوو، چونکە کاڵی مرەکەب یعنی چی مرەکەب؟ مرەکەب مەبەستمان حبر نییە ها. مرەکەب یعنی هەردوو شتێک، هەردوو ناوێک یەک ناو پێک بێنن ئەڵێن ئەم اسمە مرەکەبە. باشە بەڕێزەکان، اسمی مرەکەب ئەو اسمەیە لە دوو ناو پێکاتی بێ. و هەروەها هەنێ مصطلحاتشمان هەیە مرەکەبە لە یعنی دوو وشە ئەمجا کەلیمەیەک پێک دێنن. ئێستا مەبەستمان ئەمەیە سێیەم علوم القورئان. باش ويالي بعد بيان شقي علوم القرآن يمكننا تعريفه باعتباره علما بأنه على خد بدنا بني أن تعريفا مطلوبة وامتحان. يقول بيت بانوت علوم القرآن شيء نك بيناسي قرآن بوبكي، نك بيناسي علم بوبكي، دي أم بيناسي بوبكي. وجار جوا اختبارتك مالهم عرف القرآن، أقول معرف القرآن أو قرآنك أو تعريف رقم دوكي، مفهومة؟ أقول تعريف علم بوبك رقم يكم بو بيناساكي، بس قوتم علوم القرآن بو بيناساكي رقم سين بو بيناساكي. العلم الذي يتناول القرآن الكريم من حيث نزوله وجمعه وخصائصه وحقوقه وقراءته وتفسيره على جهة التأصيل. إذن علوم القرآن أو علم زانستيا كأمشج جور علمي لخوي قرتوها، علم نزول القرآن، علم خصائص القرآن، علم حقوق القرآن، علم جمع القرآن، شرط إن كان وعلم قراءات القرآن وهروها علم تفسير القرآن على جهة التأصيل. أما بيناسي شي بو؟ ها؟ علوم القرآن. إذن أو علمية أمشش زانستي لخوي قرتوها واتا أو علمية كدراسي قرآن كاد لمشش روانجيوا، روانجي نزول، روانجي جمع شون كو كرايه، والروانجي خصائص وتايبت منديكاني، والروانجي حقوقكاني ومافكاني قرآن، والروانجي قراءتكان وتجويد، علوم التجويد وعلوم القراءات، وششمين الروانجي شي علوم تفسير، علوم التفسير على جهة التأصيل. يعني شي على جهة التأصيل، يعني كأقرينه بأصلكي خوي أمانة هر علمي لمعنى الأصلكي خوي معناه وشو شنو رواتاي تايبتي خوي على جهة ال بله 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 بله. باش مجابين وجاري شتغل شرح التعريف وبيان محترزاته. مجاهمشان جاري ترديت شيكات أم علم بهردو بين هردو وشكا بمركبي جاري شي تر شرحي أكات وأمجا أوشي كما لا ينبغي أن يدخل ضمن التعريف جايكاته أو محترزاتي، محترزات كانت مانشية أو مسائلانيا أو بابتانيا التي لا ينبغي أن يدخل ضمن التعريف. أما بو محترزات كان كبيناسي ما كرت. باش العلم الذي يتناول القرآن الكريم سيأتي في نشأة علوم القرآن أن علوم القرآن جمعت في مؤلفات شاملة صنفتها وبينت مبادئها تحت مسمى علوم القرآن. يعني صنفتها وبينت مبادئها تحت مسمى علوم القرآن. باش فصارت بذلك علما قائما بذاته وفنا مدونا له لقبه وتصانيفه الخاصة. باش ئێمە العلم الذي يتناول القرآن الكريم. ئەڵێ دیە دوایی کە کاتێ باسی تاریخی کۆکردنەوەی علومی قورئان ئەکەین کە باس لەوەکە کە چۆن علومی قورئان چۆن کۆکرایەوە هەتا گەیشت بە ئیمڕۆ چۆن تەسنیف کرا و ئەو بابەتانە چی بوو، یانی واتە علمێکی تایبەتمەندە بۆی خەت بدەنە بنیا فصارت بذلك علما قائما بذاته، یانی علمی علومی قورئان علمێکی تایبەتمەندە عیلاقەی بە فقهەوە نییە، عیلاقەی بە حەدیثەوە نییە، قائم بذاته نەک بغیره. قائم بچی؟ یعنی چی بذاته؟ یعنی هەر خۆی لە هەیکەلەکەی علومی قورئانە ئەو بابەتانە لە خۆی گرێ کە عیلاقەی بە قورئانی موبارەکەوەیە، نەک علمێک بێ هەنێ بابەتی لە فقهەوە وەرگرتبێ، هەنێ بابەتی لە حەدیثەوە وەرگرتبێ، هەنێ بابەتی لە عەقیدەوە. نا، ئەوانەی ئەو بابەتانەی کە ئێمە باسێکەین هەر عیلاقەی ڕێک و پێک و بە جودایی، قائم بذاته یان قائما بذاته، بە مستقلی بە جودایی عیلاقەی بە قورئانی موبارەکەوە هەیە. باش، وفنا مدونا له لقبه، بووە فەنێک کە ناسناوەی خۆی هەیە تەواو لە شەریعەتی ئیسلامە. باش، بینە سەر ئەو بابەتانەی تر لە ضمن تعریفەکە، من حيث نزوله وجمعه وخصائصه وحقوقه وقراءته وتفسيره، وهذه ستة أقسام كبرى لعلوم القرآن وتوضيحها. ئەڵێ ئێمە کە پێناسی ئەم زانایان ناڵێن کە پێناسەی علومی قورئانەکەین لەم شەش ڕوانگەیەوە. من کاتێک کە شەرحی کتێبی زەمزەمیم کرد، عەینی هۆنراوەیەکە لە علومی قورئاندا بۆ فەقێکانی مزگەوتی بەهەشت جیاواز بوو. بۆیە مقێد بن براکان، هەر کتێبێک لە علومی قورئانە کاتێک کە ئەو زانستانەی کردوتە تەئسیل یان کردوتە سەرچاوە بۆ علومی قورئان، ڕەنگ بێ بۆچوونی هەنێ زانیان جیاواز بێ، بەڵام ئەمان اتفاقیان لەسەر ئەم شەش بابەتە کردووە. بابەتەکان چین؟ با بیڵێینەوە بۆی ئاسان بێ لاتان. بابەتی نزول، بابەتی جەمع، بابەتی خەسائیس، بابەتی حقوق، بابەتی قرائات، بابەتی تەفسیر. باش، بەڵێ زیاتر هەیە، بەڵام ئەم کتێبە ئیتر بۆچوونی وایە. چۆن ئێمە لە فقه خلافەیان نییە، حتما لە بین زانایانی علومی قورئانش خلافەی لە چۆنێتی کۆکردنەوە یان لە پەسەندکردنی بابەتێک. لای تۆ پەسەنە ئەم بابەتە، ئەوها بۆچوونتە لای یەکێکی تر پەسەنی ناکا لەبەرەوەی بەڵگەی شتی تری پێیە. باش، یەکەمینیان وتوضيحها كالتالي. رقم يكشي وتوى علوم القرآن المتعلقة بنزوله كالوحي وكيفية النزول. چۆنێتی وحی، وحی چی بوو؟ پێناسەی وحی چییە؟ وایە وأوحى ربك إلى النحل. واروها خوای پەروەردگار کە باسی وحیەکە بۆ ئومی موسا، بۆ دایکی موسا. باشە، ئەمە چه علاقەیە بە وحیەی کە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم هات؟ ئێوەش وحیە لە قورئان هاتوو، ئەمە شەر چییە؟ وحیە. ئەوە چۆن ئەیزانی؟ چۆن جیایەکەیتەوە؟ لە علومی قورئانەوە. وكيفية النزول، لە چەند شێواز، بە چەند شێواز جبريل وحی هاوردووە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. تا علوم القرآن نخێنی نایزانێ. باش، وأول ما نزل وآخر ما نزل، یەکەم بابەت دابەزی لە قورئان چی بوو و کۆتا بابەت چی بوو؟ والمكي والمدني وأسباب النزول، أمانة ما باس کرد لە پێناسی کتابەکە. الثاني علوم القرآن المتعلقة بجمعه وتدوينه كجمع المصحف وترتيبه وعد آيه، وعد چی؟ نك آية، آيه كسريش بدانا، ورسمه وضبطه. يعني دوم بابت علاقي بو كضبط آية كان قرآنك، قرآن طو كتاي بيهات وشن آية، شون كتاي بيهات كأون آية وحصر كلا، شن سورة، شن جزء، شن سورة، شن آية. أما بأساني كو نكراوتو براك ميستو بو خود شتنا هر مزگەوتێکەوە زۆر بە ئاسانی مەسحەفێ داگری، جار وە فکرت لاینی هەنێ جار سەیرێکەی بایخی نادەیتێ. ئەم ئاەتانەوە بەخۆشی کۆ نەکراوەتەوە. ئەمە بەڕەنجی کۆمەڵە زانایەکی مردی قارەمانی شجاعی لە خواترسی متقی عامل مخلص صالح صابر هەتا توانیان ئەم کتێبە ئەوە بە ئاسانی کۆ بکەنەوە بۆ ئێمە. ئەوان دنیایان بەجێهێشت، خزمەتی خۆیان کرد لەسەر بەرزی. لە خوامان داوای خوای پەروەردگار لەسەر ئێمەش مۆفەقە لەسەر ڕزکە و ڕێبازی ئەوان بڕۆین، ئەوە بەسەر بەرزی وەفات بکەین. باش، والمكي والمدني وأسباب النزول، وهروها باسمان كرد كجمع المصحف وترتيبه وعد آيه ورسمه وضبطه. سێمینیان علوم القرآن المتعلقة بخصائصه كأسماء القرآن وفضائله وإعجازه. چوارەمینیان علوم القرآن المتعلقة بحقوقه كقراءته ومعرفة تفسيره وتدبره والانتصار له. ونظرا لأهمية علوم قراءة القرآن والتفسير وكثرة مباحثها أفردنا كلا منهما كقسم مستقل. یانی ئەڵێ لەبەر گرینگی لەبەر گرینگی بابەتی قراءە و بابەتی تەفسیر بۆیە کردیان بە شەش فەسڵ براکەم بۆیە کردیان بە شەش فەسڵ ئەگینا لای هەنێ زانایان ئەسڵ چوار فەسڵە شەش فەسڵ نییە بەڵام ئەڵێ لەبەر گرینگی و بایەخی خەت بدەنە بنیا چی قەڵەمی پێ نییە هەمووتان قەڵەمتان پێیە باش. ئەڵێ ونظرا لأهمية علوم القرآن والتفسير وكثرة مباحثها أفردنا كل منهما كقسم مستقل. يعني قسمی جیاوازی بۆ دانرا و قسمی قراءة بێ یان تفسیر بێ. پێنجەمین علوم القرآن المتعلقة بقراءته علم التلاوة كالأحرف السبعة وعلم القراءات والتجويد والوقف والابتداء وآداب التلاوة. یەعنی چی فەسڵی پێنجەم عیلاقەی بە قرائاتەوە هەیە براکان و هەروەها تەجوید چۆن چۆنێتی خوێندنەوەی قورئان چۆن ئەتوانین بیخوێنینەوە ئەم شێوازە خوێندنەوانەی کە ئیستا هاتووە چۆن اتفاق کرا لە بەین زانایان چۆن دەسا و دەس وەرگیرا جبریل چۆن خوێندێ بۆ پێغەمبەر محمد صلی الله علیه وسلم پێغەمبەر صلی الله علیه وسلم چۆن خوێندێ بۆ صحابە ئەی ئەم تەجوید و ئەم ئەحکامانە لە کوێ وەرگیراوە خۆ من خەڵک داینەناوە پێغەمبەر صلی اللە علیە وسلم چۆن خوێندێتیەوە کراوە بە علم چۆنێتی و خوێندنەوەکەی کە کراوە بە بابەتی تەجوید و ئیمڕۆ ئاوها بەو شێوازە هەنیئەن بۆ ئەو کەسەی کە ئاوا بەو شێوازە ئەیخوێنێتەوە بە شێوازێکی ڕاست و دروست لەسەر بنەماکانی علومی تەجوید والوقف والابتداء وآداب التلاوة. شەشەمینیان علوم القرآن المتعلقة بتفسيره وبيان معانيه وهي أكثر أنواع علوم القرآن. باش علوم القرآن المتعلقە بتفسیره وبیان معانیه، ئەڵێ ئەمە زۆرترین بابەتە یان گەورەترین زانستە لە زانستەکانی قورئان. ئیذن ئێمە چەند زانستمان هەیە بۆ قورئان؟ زیاتر لە شەش. ئەم شەشە سەرچاوەن، ئەم شەشە سەرچاوەن، هەر یەکێک لەم شەشە ڕەنگبێ بە سەتەها بابەت لە خۆی بگرێ، بە پەنجایەها بابەت، بۆیە ئیمامی سیوطی لە ڕەئیەکا ئەڵێ 200 بابەتی هەیە، 200 علم هەیە، 200 زانست هەیە بە قورئانی موبارەک، هەیە ئەڵێ چلە، هەیە ئەڵێ 50، هەیە ئەڵێ هەشتایە. ئیمامی سیوطی ئەڵێ تا 210 200 باس کردووە، بەڵام ئەسلی ئەم 200 بابەتە چەند بابەتە؟ ئەم شەشەیە. ئەحسەنتم. ئیمڕۆ ئەوەنە تێبگەن گەلێ مهمە. ئەسڵی ئەو 200 بابەتە چەند بابەتە؟ ئەم شەش بابەتەیە. باشە بەڕێزەکانم جوانە. ئه لە شەشەمدا ئەڵێ علومەکانی قورئان زانستەکانی قورئانی کاتە دوو بەشەوە وهي قسمان ئەوەی الأنواع المتعلقة رقم یەکی لێ بدەن ئەڵێ ئەنواع یەکەمین ئەوەلەن خۆی نەنووسراوە بەس ئێوە ڕەقەم یەکی لێ بدەن صەحیفەی یانزە چوارەم سەتر پێش خوارەوە وهي قسمان صەحیفەی یانزە لا ئێوە چەنە ئا تەواوە الأنواع المتعلقة يكمين وهي قسمان ئێماڵین رقم یەک وهي الأنواع المتعلقة بتفسير القرآن وبيان تراكيبه وتعلم التفسير. باش یانی ئەو عیلمانەی کە عیلاقەی بە تەفسیری قورئانە و بەیان تەراکیبه یانی تەرکیبەی ئەم ئایەتە لە چی پێکهاتووە ئەم ئایەتە چییە تێگەیشتم براکەم خودی دیراسەتی یەک کەلیمە بە جوانی دەبێ بیکا موفەسیر هەتا حوکمێک وەربگرێ ئەمە لە کوێ لە علومی تەفسیر یعنی بۆ بۆ مین فرقی چییە خوای پەروەردگارە فەرمی یا ئەیها الناس لەگەڵ یا ئەیها الذین آمنوا تەرکیبی ناس لەگەڵ تەرکیبی آمنوا فەرقی چییە؟ ئەمە لە کوێی زانی؟ لە علومی تەفسیرا. وهروها كأصول التفسير ومناهج المفسرين مناهج المفسرين من باس کرد کە هەر مفسرێک و چی هەبووە منهجێکی هەبوو لە تەفسیر ڕێوڕەسمێکی هەبوو لە تەفسیر وأحكام القرآن وناسخه ومنسوخه ومتشابهه ومشكله مشكل ئەو کافە مشکل کافەکە کەسرەی بۆ دانان. ومبهماته ومناسباته وترجمته. ئەمە هەموویمان شەرح کرد پێش ئیستا. باش لێرە سوالێکەکەین بۆی دەرسەکەمان تۆزێ خۆش و دەوڵەمەند بێ. یعنی ئیمامی تەبەری کاتێک کە تەفسیرەکەی نووسیەوە دیوتانە چەند بەرگە زۆر گەورەیە وایە ئیمامی تەبەری یان تەفسیری قورتوبی زۆر گەورە نییە چەند بەرگ و چەند مجەلەدە وایە. باشە ئەی بۆ ئیمامی سەعدی لە یەک بەرگی تەواو کوتایی پێ هاورد خۆ چوار بەرگە کراوەتە بەرگێک لەبەر هیمەتی خەڵک یعنی چۆن؟ جوانە چیتر ڕەیەکی هەیە؟ هەسان چیان کرد ئەوان؟ ئەوانەی کە بیدایەت تەفسیریان نووسی و هەرچیەکیان ئەزانی هەرچیەک هەبوو نووسیانەوە. یعنی ئەوە وەک سەرچاوەیەک ماوە وەک مەصدەرێک. ئەمما دواتر وەک ئێستا کە خەڵکی زۆر تەفسیری قورئانە نووسێتەوە. هەسان چیان کرد؟ ئەزان خەڵکەکە ئەو تاقەتەی نییە ئەو هیمەتەی نییە. بەو ئەوانە وەک سەرچاوەیە مەوجودە وەک سەرچاوەیەک. تۆ تەوێت تاقەتت هەیە بۆ خوێندنەوە، تاقەتت هەیە بۆ بەحث و بەدواداچوون، بڕۆ ئەوە تەفسیرە ئومەهاتەکان مەوجودە. بەڵام ئەگەر تەفسیرێکی سەرپێیی تەوێ ڕێیەک تەوێ عەسەریع تو لە دائیرەیەکی لە شوێنێکی ناو سیارەیە هەر لە ناو مۆبایلەکەتەوە دەریکە تەفسیری سەعدیە خوێنیتەوە ئەوی پێویستیت پێیەتی. بەڵام حتما بۆ طلابی علم کام تەفسیریان زیاتر ئیسفادەی لێکا؟ ئومەهاتەکان براکە، چونکە دیراساتی زۆر بەها مەسائل کراوە بۆی تو تێبگەی زەمان چۆن گۆڕا و هیمەتەکان چۆن گۆڕا و حتا تەئلیفات و تەسنیفاتەکانی زانایانش گۆڕان. باش. دومين رقم دو الأنواع المتعلقة بلغة القرآن وبيان مفرداته وأساليبه كغريب القرآن والوجوه والنظائر وإعرابه وبلاغته ودلالات ألفاظه وأقسامه وأمثاله وقصصه وجدله. إذا نوعية كم كالي أبيت دوبة شوا نوعية كم علاقة بالتركيب وشكانه وهيك شت جير بابتي علومي تفسير وها يعني أصول التفسير ومناهج مفسرين وأحكام قرآن ناسخ ومنسوخ أمانة علاقة ما وهي بأصول تفسيره. أما نوع كان ترك علاقة بلغي القرآن يعني وبيان مفرداته وأساليبه كغريب القرآن والوجوه والنظائر يعني خذ أم كلمة معناه شيء وشن كلمة لم كلمة هاتو توا دا چەند سوورەت فلان کەلیمە هاتووە. ئێستا هەمووی ئاسانکاری کراوە یان نا؟ هەنێ مەساحف هەیە بینیوتانە کە بەدوای لەفظێکە گەڕێی لە چەند ئایەتە و لەفظە باس کرابێ بۆتی نووسیوەتەوە یان نا؟ ها؟ ئیذن ئەمە هەمووی چییە؟ ئاسانکاریەوە بە عیلاقەی بە بەشی دووەمەوە هەیە. بەشی دووەم لە علوم القرآن الأنواع المتعلقة بلغة القرآن وبيان مفرداته وأساليبه كغريب القرآن والوجوه والنظائر فيه وإعرابه وبلاغته ودلالات ألفاظه وأقسامه وأمثاله وقصصه وجدله. ومن خلال هذه الأنواع سيتم الحديث عن علوم القرآن في فصول هذا الكتاب الستة على جهة التأصيل، بمعنى أن منهج أي نوع من هذه الأنواع هو التأصيل والتمثيل بذكر مبادئه. من تو برشارك بانی تأصیل معنی چی؟ يعني هەر وەک سەرچاوەیەک ئەم شەش بابەتەی داناوە ئەوە لێرە على جهة التأصيل خد بدا بنيا باسيكات، أي بمعنى أن منهج بيان أي نوع من هذه الأنواع هو التأصيل والتمثيل بذكر مبادئه. يعني كباسي هر نوعك لما ناكين بو بنوع داندراو بلغة چیە؟ تأصيل كراوة. يعني چی تأصيل؟ يعني بلغة دينەوە لەسەرەوەی کە ئەم نوعە کراوە بە زانستێک لە زانستەکانی علومی قورئان تأصيل كراوة. يعني تو أما مسألة باسكي تأصيل شيء كبيد وترى تأصيل شيء يعني شيء يعني بلغة شيء بالشوازي بلغة أنجا مي مثال شها ودراوته والتمثيل. والتمثيل يعني شيء بنوس النباني نمونة هاورد نوع على جهة التأصيل أو بهيمة خد بدنا بني أبراك. بارك الله فيكم. تەواوی کەین یەک دقە باش ئەڵێ یەک دقە بە ئەمە تەواو بکەین و تەواو بین ئینشاءڵڵا. على جهة التأصيل ئێمە چیمان وت؟ ئەمە لە کوێ هات؟ بگەڕێنەوە بۆ صحیفەی 11 لەسەر سەرەوە کە پێناسەی علومی قورئانمان کردوتمان العلم الذي يتناول القرآن الكريم من حيث نزوله وجمعه وخصائصه وحقوقه وقراءته وتفسيره على جهة التأصيل. على جهة التأصيل درسي داهاتو دەبێم تعریفەتان لەبەر بێ. بە یەکێکتانم وت جهة التأصيل معنای چیە؟ تۆ چی لە صحیفەی دوانزای خوێنی؟ ئەها. علی جهە التاصیل خەت بدەنە بنیان. واتە ئەم شەش فەسڵە داندراوە یان ئەم شەش سەرچاوەیە بۆ علومی قورئان داندراوە بە بەڵگەوە داندراوە، تەئسیلی بۆ کراوە، بەڵگەی بۆ هێنراوەتەوە، ئنجا کە ئێمەش ئەیخوێنین والتمثیل نموونەش دێنینەوە، والتمثیل بذکر مبادئه من بیان مفهومه وموضوعه وأهمیته ونشأته ومسائله علی وجه الإجمال والإشارة. وأبرز ما صنف فيه وما إلى ذلك دون الخوض في التفاصيل والجوانب التطبيقية الشاملة للقرآن الكريم کە ئەڵێ ئێمە ئەمانە خوێنین یعنی بە شێوازێکی گشتی تەئسیلەکە خوێنین بۆم شەش عەلمەی خوێنمان نمونە دێنینەوە و بەڵام ناچینە ناو بابەتەکان وەک تەفسیری قورئان ئیلا ئەوەی کە پێویستیمان پێی بێ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وبارك الله لي ولكم في القرآن العظيم.